سڵاو، سڵاوتان لێ بێم، کاتەتان باش، چۆنن؟ بەیوام زۆر زۆر باش بن. منیش زۆر زۆر باشم. گۆرانیەکەم ئامادە کردووە، لە دوێنێەوە ڕاهێنانەکەم لەسەرەوە گۆرانیە. با گۆرانەکەتان بۆ بڵێم، بۆتان بڵێم، پێم بڵێن یەک دووسێ بۆی کە پێتان بڵێم. با بۆتان بڵێم. ئەو کام گۆرانیە بوو ڕاهێنانم لەسەر کرد؟ بۆستن، بۆستن، بیرم کەوتەوە. خۆزگە منیش ئا پێتان نەوتم یەک دووسێ، پێم بڵێن یەک دووسێ بۆی کە بۆتان بڵێن. خۆزگە منیش وەک باران گوڵم ئادا بە جیهان، خۆزگە منیش وەکو دار ئەم گرت میوەی تامدار، خۆزگە منیش وەک هاتاو ڕووناکیم ئادا بە چاو، بەڵام مۆخەی ئەتوانم با بەهرە و کاری جوانم، با کۆشش و با چاکە خزمەت بکەم ئەم خاکە. خۆش نەبوو گۆرانیەکەم؟ زۆر سپاستانەکەم. دڵخۆشم کە توانیمە لە ڕێگەی بەرنامەی ژیری و دیاریەوە خزمەت کەم بە مناڵەکانی هاوڕێم و دڵخۆشیان کەم. ئینجا ئازیزانم، بەرنامەی ژیری و دیاری هەموو یەک شەممە و سێ شەممە و پێنج شەممەیەک سەعات 4 بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابێ. ئێوەش دەتوانن لە شار و شارۆچکەیەک بن پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13. ئەزان شتێکم بیرتووە؟ بیرم نەچووە، بەس بیرمە خەری و بیرم چێت. زامەزان ئێوە چییە؟ زۆر سپاس، ئەی چۆن، زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان ئایکیو. چەپڵەیەکی بێز بۆ ئەوانیش. چەپڵەکانتان ئامادەکەن، ئەمڕۆ چەپڵەی زۆرمانە بێ. با چەپڵەیەکی تریش پێشکەشی ئەو بینەرانەمان بکەین کە ئێستا سێرمانەکەن. بەڵێ ئازیزانم، ئەڕۆینە لای یەکەم پەیوەندی. ئەرێوە چاوم چۆ سەر ماڵەکەی زیتەڵە، دیسان خەریکی خواردن دروستکردنە. زانی سەریکەنەها گڵۆپەکەیان داگیرساوە. زیتەڵە خوا ئیستا ئاگای لە من نییە، خەریکی خواردن دروستکردنە. جا هیوایەتی یاپراخی شەزی تەڵە. بەڵێ ئازیزانم، با منیش بڕۆم بە لای پەیوەندی هاوڕێکانم بزانم کە کێمان لەگەڵایە. لێوانمان لەگەڵایە. لێوان. بەڵێ. چۆنی؟ باشی؟ من باشم، تۆ چۆنی لێوان؟ من زۆر باشم ئەگەر تۆ باش بیت. یاخوا وەڵا منیش زۆر باشم. کاتە تۆش ئەبێ زۆر باش بی. بەڵێ. کاتە پێم خۆشە کە تۆش زۆر باشی، منیش باشم، تۆش باشی. ئەمڕۆ یەکشەممەیە، بەرنامەی ژیری و دیاریشە، یەکەم پەیوەندیمانی و شەڵا براوابی. کەواتە ئەمڕۆ ڕۆژێکی خۆشە. لا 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 لا، ئەمڕۆ ڕۆژێکی خۆشە. خۆش لا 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 لا. گۆرانیکی خۆشمان پێشکەشەکەی؟ بەڵێ. ئادی گۆرانیکی خۆشمان پێشکەشکە، فەرموو. دادە تەوار. گیان. یەک دنیا گۆرانی هەیە، نازانم کامەیانە بۆ بڵێم. یەک دنیا گۆرانی. ئەوە بڵێ منیش وەک گوڵ و کۆت گۆرانی ئاشتی بڵێم، یان لە خەوما بووم بە پاڵەوان دوێنێ لەگەڵ مامۆستامان، کامە بڵێم؟ دوێنێ لەگەڵ، با دوێنێ لەگەڵ مامۆستامان بڵین. چەند بیری ئەو گۆرانیەمە کرد. یەک، بینەرەکان پێمان بڵێن، دوو، سێ. دوێنێ لەگەڵ مامۆستامان چوین بۆ باخچەی ئاژەڵان، مامۆستا باوتی شیرین ناوی ئاژەڵانی فێرکردین، ناوی شێر و ورچ و ڕەوی، کەروێشک و کاڵاکێوی، ناوی شێر و ورچ و ڕەوی کەروێ. وشک و کاڵا کێوی ئێستا هەموو شادومانی ناوی ئاژەڵان دەزانین. هەر بژی چەپڵەیەکی بەهێز. مناڵینە ئەتوانن ئەم گۆرانیانە لە ڕێگەی کورساتیسەوە لە ڕێگەی یوتوبەکانەوە ئەتوانن گوێی لێ بگرن و ئێوەش ئەتوانن لەبەری کەن. گوێتان لێیە بینەران مناڵەکان ئێوەش ئەتوانن لەبەری کەن وەکو ئەم هاوڕێمان گوێی لێ بگرن کەواتە دووبارە چەپڵەیەکی بەهێز. دادی تەواو. گیان. با گۆرانێک تریشی بۆ بڵێم. دە باشە دەی. ئێ. لە خەوما بووم بە پاڵەوان گایەکم خست بۆ سەر شان دوو فیلی بەچکە بەچکە ڕامەکێشان بە گوێچکە کە فوومەکەی لە شارێ شت یا دەکەوتە خوارێ مارم گرتبوو بە ددان گرتبوو ئەم خوران لە پڕێکدا ڕاپەڕیم هەستام لە خەو. ئۆ لە خەوتا بووە. پاڵەوانی هەر وەک جاران قوتابیم ئەوانە گوێتان لێ بوو کورە هەمووی لە خەوەکەمدا هەبوو. خوا بەڕاست هەمووی لە خەوەکەتا هەبوو چەپڵێکی بەهێز. وامزانی بووی بە پاڵەوان بەڕاستی. خەریبوو بترسم باش بوو لە خەوەکەما هەبوو. زۆر باشە هاوڕێکەم ئەی پێت نەوتین لەی کیۆ لەگەڵ مانای و چەند ساڵی؟ سوار یەک یەک دقە باش وەڵا ڕۆی دقە بۆسەتەوە لە سلێمانیەوە لەگەڵتانم ناوم لێوانە و دە ساڵم لە پۆلی پێنج دەرەچم بۆ چوو دەرەچم بۆ پێنج. یەخوا تەمەن درێژ بی لێوان گیان. یادتەوە گیان. ئەزانی چی؟ چی؟ من ئەزانم دووەم هاوڕێمان ئەزانم لە کوێ لەگەڵمانە. تۆ ئەزانی دووەم هاوڕێمان لە کوێ لەگەڵمانایە؟ بەڵێ لە هەڵەبجەوە. ئا چۆن زانیت گوێت لە پەیوەندیەکان بوو؟ بەڵێ. دە باشە وام زانی شتێک بووە من ئاگام لێ نییە. لێوان؟ باشە مادەم دووەم هاوڕێمان ئەزانی کە لە هەڵەبجەوە لەگەڵمانایە پێم بڵێ کوا کارتەکەی دەستم لە کوایە؟ پرسیارکەم قورس یەک دەقە. بۆسە لەم بڕگەیە با هاوکاریت کەم لەم بڕگەیە لە بۆکسی یەکێک لە ئاژەڵەکانە ئەنجە من زۆر زۆر خۆشمەوێت و زۆر زۆر ئاویشە خۆمە ڕاستی وەکو ئەوی شتم بیرەچێتەوە زانزانین چیە؟ دادێتەوە وازانم ئەڵێ زۆر ئاوە خواتەوە. چی ئاو زۆرە خواتەوە؟ وت زۆر ئاوە خواتەوە ئەو ئاژەڵە. کوا ورچ؟ ورچی تیا نییە ئەوە کەروێشکەکەیەوە سمۆرێ ئەوە سەگە ئەوە ماسیە. فیلە یان ماسیە و زانە یەکێکیان. لە ناو ئاواژی ئەگەر بێتە دەرەوە لە ئاوەکە ئەو کاتە ناتوانێ بژی. ماسی. بەڵێ. ماسی دادەتەوە. بەڵێ بەڵێ ماسیە. با کاتەکەم بێنمەوە. باشە دەی ئەوە شزانی کەواتە با بڕۆینە لای چەرخەکەمان با بزانین ئەتوانی وەڵامی ڕاستیشمان پێ بڵێیت و ئەوەش بزانی یەک دوو سێ دوێنێ لەگەڵ مامۆستامان چوین بۆ باخچەی ئاژەڵان مامۆستا باوتەی شین ناوی ئاژەڵانی سەرکردین ناوی شێر و ورچ و ڕێوی هی کەروێشک و کاڵا کێوی ناوی شێر و ورچ و ڕێوی هی کەروێشک و کاڵا کێوی. ئێستا هەموو شادومانی ناوی ئاژەڵان ئەزانین. دۆزینەوەی بووکەڵەکانمان بۆ دەرچوو، کەواتە هەر لەم بەشەیا ئەمێنینەوە. یەکیشە سەر بووە فیستیڤاڵەکە تۆ زۆر زۆر جوان بووی. ئۆی زۆر سپاست دەکەم. یەکی شەش لە تەلاری هونەر بووی تۆش لەگەڵمانا بووی؟ بەڵێ. بینی و ئەو هەموو چالاکیەمان پێشکەش کرد. کۆلەکان جوان بوون. بەڕاستە زیتەڵەوەنە دڵی خۆش بوو ئەو ڕۆژە کە ئێوەی بینی. ئەجا بڵێ چی لێوان. باڵێکی شا بوو لات وتی دادە تەوار ئەو گۆرانیەم بۆ بڵێ لە خەوما بووم بە پاڵەوان. نەڵێی من بووم. نەوەڵا من نەبووم. ڕەفیقەکەم بوو. ڕەفیقەکەت بوو؟ بەڵێ منی دەستم بۆ هەڵبڕیتی بای بایم لێ کردی. بای بای و لێ کردم دەوەرە با جارێکی تر بای بای کەین. لێوان لێوان چۆنی؟ بەیەکەوە. چی؟ ڕەسمیشمان کرد بەیەکەوە زیتەڵش زیتەڵش زۆر جوان بوو. ڕەسمیشمان گرتووە بەیەکەوە دواتر ڕەسمەکە گەورەکە باش؟ باش هەڵیواسم لە ژوورەکەم. ئای کە جوانە زۆر باشە ژمارەیەکمان پێ بڵێ بۆی کە بووکەڵەکەمان دیاریکەین. باشە. باشە دەی. ئەم هاوڕێمان ئاگای لە دەقە بە دەقەی ئەو ڕۆژە بوو. ژمارە پێنج. ژمارە پێنج. یەک، دوو، سێ. بۆکسەکەمان کرایەوە و مراویەکی جوان هەبوو هەر خاریکی مەلا بوو بەڵام دایکی لا ناکاو جەرگی ئاکردی بە ئاو. وا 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 وا. ئێ مراویەکەی تر کوە؟ مراویەکی جوان هەبوو دانێکی ترە هەر جوانە. تۆڵێ لە ژمارە چەنە خێرا ژمارەکەمان پێ بڵێ دوو دوو بەڵێ یەک دوو سێ ورچێکی جوان هەبوو ڕێکە بەڵام مەلەی نەئەزانی ئەم ژمارەکی ترمان پێ بڵێ دوو ژمارەت ماوە. لێوان. بەڵێ ژمارە یەک. ژمارەیەک یەک دوو سێ. سێ. ئۆ جوچکێکی جوان هەبوو. یەک ژمارەت ماوە. پێمان بڵێ خێراکە. لێوان لێوان. ئە ژمارێکمان پێ بڵێ. ژمارە سێ. ژمارە سێ. بیگۆڕە. یەک ژمارەی تر. خێرا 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 خێرا. لێوان. ژمارە چوار. هاوکاریم کە دابێتەوە. زۆر دوور نییە؟ ژمارە سێ. ژمارە چەند؟ ژمارە چوار. نا سێ و چوارەکەت گۆڕی ژمارەیەکی تر. خێرا خێرا خێرا. ژمارە حەوت. باشە ئەمە کۆتا ژمارەیەتی بە هیوای بەختێکی باش ئەگەر براوەش نەبووی زۆر خۆشحاڵ بووم لەبەرەوەی بێکە گۆرانیمان وت شەش بیکەم بە شەش باشە ئەگەر براوەش نەبووی ڕۆژێکی تر پەیوەندیمان پێ بکە یەک دوو سێ براوە بوو اللە بۆ دووەم پەیوەندیمان چۆن؟ ئەڵێم سڵاوێکشم هەیە بۆ دووەم پەیوەندیمان. ئەوە زۆر زۆر سپاس. پەیوەندیمان. زۆر زۆر سپاس لێوان گیان ئێمەش سڵاومان هەیە بۆ ماڵەوەتان خوات لەگەڵ خوافیز. چەند ژیر و جوان بوو لێوان. با بزانین دووەم پەیوەندیمان لە هەڵەبجەوە لەگەڵمانە. ئەلو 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 ئەم کاتەت باش چۆنی؟ باشم. یاخوا باش بی تۆ ناوت چییە؟ مایە محەمەد لە چەمچەماڵەوە. لە چەمچەماڵەوە وەڵا هەڵەبجە نەبوو. مایە؟ بەڵێ. ئەزانی لێوان سڵاوی هەبوو بۆ دووەم پەیوەندیمان واتە سڵاوی هەبوو بۆ تۆ. ئەوە سڵاوەکەی لێوان. مایە یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ خوشکەکەم جارێ تریش کردێتی. ئا کەواتە تۆ یەکەم جارتە خوشکەکەت جارێکی تر کردێتی. دە ئیشەڵا تۆش براوە بی خوشکەکەت براوە بووە؟ بەڵێ. کەواتە تۆش ئیشەڵا براوە بی بۆ ئەوەی کە دڵخۆش بی وەکو خوشکەکەت. ئینجا بڵێ چی؟ چی؟ بڵێ چی؟ ئەمڕۆ کە هاتم بۆ ئێرە دوایی زیتەڵەم بینی ئەنج زیتەڵە وتی پێیان بڵێ کە ڕۆشتیتە بەرنامە ئێستا بیرم کەوتەوە وتی پێیان بڵێ زۆر زۆرم خۆشەوێن. زۆر سوپاس ئێمەش ئەومان خۆشەوێ. ئەو ئیستا بیرم کەوتەوە سەیری خانووەکەیم کرد ئەزانی باشە بەڵێ. یاریەک بکەین پێکەوە بەڵێ. باش. من و ئەم هاوڕێمان مایە پێکەوە یاریەکەکەین یارێکە ناوی ناوی یاریە ئەجا ئەم یاریە یاریە ئەم یاریە یاریەکەیت باشە ئەجا ئەیزانی تۆ ئەم یاریە؟ بەڵێ. ئەم یاریە ئەم یاریە زانی تۆ هاوڕێکەم بۆسە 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 با بڕۆینە لای چرخەکەمان ئێستا بیرم کەوتەوە بە خرە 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 بڕۆینە لای چرخەکەمان ئەم یاریەمان بیر چۆتەوە بۆسە یەک دوو سێ. دۆزینەوەی وێنەکان دۆزینەوەی وێنەکان ئەجا کاتی ئەوەیە ئەم یاریە وێنەکانە سەرکە مەبەستم ئەم یاریە بوو کە جیاوازی وێنەکان ئێدەی خۆ هەر وێنەکانە بۆچی نابێت ڕاستەکەی بێ بەڕاستی بێڵم جیاوازی وێنەکان نەک دۆزینەوەی وێنەکان ئەجا بڵێ چی جیاوازی وێنەکان ئەمە ئەو یاریەیە کە پێم وتی ئەیزانی ئەم یاریە وت کام یاریە منیش ئەم یاریەم وت ئەجا با پێکەوە بڵێن یاک دوو سێ. وێنەکەمان بۆ گەورەکە ئەجا کە هاتە سەر تەلەفیزیۆنەکەی ماڵی ئێوە پێمان بڵێ بینیت؟ بەڵێ کیسەڵەکە چاوی داخستووە. ئەوە یەک. گوسکەکەی بان کیسەڵەکە ڕەنگەکەی پرتەقاڵی ئەوەی تر سوورە. دوو. ئەوە ئەو هینە بچکۆلەکە حەشەراتە بچکۆلەکە ئەوەی بان هەیە. سێ. لەسەر گەڵەکە ئێ. ئەوەی لەسەر بەردەکەیە گوڵێکی پێ ئەوی ئەوی تر پێوەی نییە. ئەوە چوار. ئەو ئەوینەی تر ڕووی لەو لایە ڕووەکەی تری لەو لایە ژیشکەکە. پێنج چەپڵێکی بەهێز. زۆر سوپاس. زۆر زۆرم خۆشەوی ئاگاداری خۆت بە باش. خواحافیز. بەڵێ ئازیزانم ئێوەش لە هەر جێیەک بن ئەتوان پەیوەندیمان پێوە بکەن لەوانەیە بڵێن ئەی ئێمە چۆن پەیوەندی کەین بە بەرنامەی ژیری و دیاری منیش پێتان ئەڵێم وتان ئەو پرسیارتان کردە باش منیش پێتان ئەڵێم بە ژمارەکانی 070 460 9999 یاخود 0751 849 03 سیانزە. ئێستا هاوڕێیەکمان وەرەگرین کە وەرمان گر پێڵین چۆنی کە وتمان چۆنی ئینجا پێڵین چەند ساڵی دوای پێڵین لە کێوە لەگەڵمانێ دوای پێکەوە یاریەکەکەین سێرکەم ببینن یاک دوو سێ کێمان لەگەڵە کێ بێلا بێلا بەڵێ. بێلا چۆنی؟ باشم دادە سەوار. یاخوا باش بی پێم خۆشە کە باشی. ئێوە باش بن ئیتر منیش زۆر باشم بەشی مانێک باشە بم کە ئێوە ئاڵێن باشین. ئینجا پێمان بڵێ لە کوێ لەگەڵمانای؟ لە کەرکوک. لە کەرکوکەوە؟ بەڵێ. من بە مناڵی گۆرانیەکم هەبوو بە ناوی کەرکوک ئینجا لە یوتوبەکەمان هەیە یوتوبەکەمان ناوی کورسات کیدسە توانین دواتر سێری کەیتەوە ئینجا گۆرانیەکە بۆت بڵێم یان دوایی بۆت بڵێم؟ کەی خۆت بە دڵی خۆت. بە دڵی خۆم باشە. پۆلێ مناڵ بەڕێوەن هەموو میوە نی ئێوەن دەدوێن بە زما نی کوردی کوردن ناتا وەی ئێوەن ئاڵایان سوو رو زەردە سەوز و سپی بێگەردە ئاڵایان کور دوستانە نیشتیمانەکەی کوردە ئەڵێن ئێمە کەرکوکین هەموو منا ڵی کوردین. دەست خۆش. دەست خۆش. بەڵێ زۆر خۆش بوو. پێم خۆشە کە بە دڵت بووە. هاوڕێیانی کۆنترۆڵ ئەو گۆرانیەم بۆ بدۆزنەوە دواتر بۆمان بخەنە سەری ئەیڵێینەوە ئەنجا بڵێ چی یاریەک بکەین بەیەکەوە من و تۆ؟ بەڵێ. ئێ حەزی لە چی یاریەکە؟ بە دڵی خۆم. بە دڵی من. یاری وێنەکە خۆشە. یاری وێنەکە؟ ئەوەی دۆزینەوەی وێنەکان؟ مەبەستە ئەوەیە؟ کەواتە هاوڕێیان یەکسەر با وێنەیەک بێتە سەر شاشە و ئەم هاوڕێیەمان بۆمان بدۆزێتەوە لە کەرکووکەوە. یەک دوو سێ وێنەکەمان بابێ. چەند جوانە وێنەکەمان بۆمان گەورەکەن تکایە. دادە تەواجارە نەهاتۆتە سەری. ڕاستەکەی لەبەرئەوەی کە بەرنامەکەمان ڕاستەوخۆیە کە هاتە سەر شاشەکەتان پێمان بڵێ دەست پێکەین ئێمەش لەو کاتەوە کاتەکەت بۆ دیاریەکەین. بەس. ئێ بینیت؟ بەڵێ. بەڵێ با کاتەکەمان بڕوات. چاو خاڵەکە. ماڵی خاڵم لە کوێیە؟ لەگەڵ شیلەکە. دوو باڵی نییە لەولا وە بەکرم. لەگەڵ نەجمەکە. چیەکە؟ دەستەکەی ئەوەی سەکە نەجمەکەی. هەر بژیت ئەوە سێ. پەپولەکە پاگەکەی. باڵی پەپولە پڕخاڵە چوار ڕەنگەکانی مەیمونەکە. پێنج چەپڵێکی بەهێز. لەگەڵ گوڵەکە دادەچەوان لەگەڵ گوڵەکە. لەگەڵ گوڵەکە و گوڵەکەش پێشکەش بە تۆ و لەگەڵ دیارەکەمانە پیرۆزت بێ. پیرۆزە هاوڕێ جوانەکەم براوە بووی. خوات لەگەڵ خۆشمەوێی ئاگاداری خۆت بە. بەڵێ ئازیزانم هاوڕێکانم هەتا ئێستا میان براوە بوون واتە لەلایەن ئایکیوەوە دیاریان بۆ ئامادە کراوە و ئێمەش زۆر سپاسی ئایکیو ئەکەین ئەنجە بڵێن چی؟ نا نابێ ئاوا بڵێن چی ئەی بڵێن چی بڵێن چی ئێ لە دوای پشوێکی زۆر کورت پێتان ئەڵێم چی؟ تکایە بۆم زیاکەن گۆرانەکە. پۆلێ مناڵ بەڕێوەن هەموو میوە هی ئێوەن پۆلێ مناڵ بەڕێوەن هەموو میوە هی ئێوەن دەدوێن بە زمانی کوردی کوردن ناتە وەی ئێوەن ئاڵایان سوور و زەردە سەوز و سپی بێگەردە ئاڵایان کوردستانە نیشتیمانەکەی کوردە ئاڵایان کوردستانە نیشتیمانەکەی کوردە. دڵم پڕە بێ بەم گۆرانیە. ئەڵێن ئێمە کەرکوکین هەموو مناڵی کوردین لەگەڵ داگیر کەری خاک لە ناخەوە ناکۆکین ئەڵێن ئێمە کەرکوکین هەموو مناڵی کوردین لەگەڵ داگیر کەری خاک لە ناخەوە ناکۆکین ئاڵایان سوور و زەردە سەوز و سپی بێگەردە ئاڵایان کوردستانە نیشتیمانەکەی کوردە. ئای دەستان خۆشبێ بەڕاستی من گەڕامەوە سەردەمی مناڵی هەستمەکرد مناڵێکی حەوت ساڵم و گۆرانیەکە ئەڵێم چونکە لەو کاتەیە یان حەوت بووم یان هەشت ساڵ بووم گۆرانیەکەمە وت ئیتر هەستمەکرد ئەو کاتەیە دوایی سێرم کرد. گەورە بووم. بەڵام شانازییە بۆ من کە ئێستا بەردەوامم لەگەڵ کەناڵە ڕەنگینەکەی کورساتا و کارەکەم بۆ مناڵان. ڕاستە من بە مناڵی لێرە بووم، بەڵام ئێستا کە گەورە بووم دووبارە کارەکەمەوە بۆ مناڵەکان و هەمیشە لەگەڵیان نابم بۆی کە دڵخۆشیان بکەم، چونکە بەڕاستی زۆر زۆرم خۆشەوێت. دیسان دڵم پڕ بوو. بەڵێ ئازیزانم ئەمەش ئەو چییە بوو کە وتم دوای ناو بڕێکی زۆر کرد پێتان ئەڵێم کە چی ئەمەش ئەوە بوو ئەو گۆرانیم پێشکەش کردم بە هیوام کە بە دڵتان بوو بێت ئینجا لە یوتیوبەکەشمانە هەیە یوتیوبەکەمان دابنێن تکایە یوتیوبەکەمان ناوی کورسات Kids ە ئەتوانن گوێ لە گۆرانیەکان بگرنەوە سەیری بەرنامەکانی ماوەی مناڵانی کورسات کەن کە هەموو ڕۆژێ بابەتی جیاوازمانە بێ بەرنامەی خۆشمانە بێ بۆ ئێوە ئەنجا بەردەوامە بین لە پەیوەندی وەرگرتنی هاوڕێکانمان ئێوە دەتوانن پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 077 469 یاخود 0751 849 03 13 و کێمان لەگەڵە یاد. بەڵێ. یاد چۆنی؟ بەڵێ باشم. یاخوا باش بی. یاد گۆرانەکەت بەدڵ بوو؟ بەڵێ. زۆر خۆشە ئەو گۆرانیە زۆر تایبەتە بەڕاستی ئەنجە بیرمە کە بە مناڵی ئەو کاتە کلیپمان بۆ کرد نزیکی چوار مەکتەب بانگ کران ئاوا 18 پاس پانزە پاسە بوون ئیتر هەمویان هاتن مناڵەکان زۆر زۆر بووین ئیتر ئەم گۆرانیەمان وت بەڵام تا ئێستش ئەم گۆرانی هەر تایبەت و خۆشە ئێ ئەجا با بگەڕینەوە چۆنی دەنگ و باسە باش. یاخوا باش بی لە کێوە لەگەڵ مانای؟ لە سلێمانیەوە. لە سلێمانیەوە ئەی چەند ساڵی؟ نۆ ساڵم. نۆ ساڵی ئەی یاخوا تەمەن درێژ بی باشە ناوی نۆ ناوی نۆ شتم پێ بڵێ کە لە ستۆدیۆکەی ژیری و دیاریا هەبێ. یەکەم. یەکەم من. ناوی نۆ شتم پێ بڵێ کە هەبێت لێرە. ماڵی زیتەڵە. زیتەڵە بڕیەکان. ئێ ئەوە دوو خێرا بێ خێرابی زۆر خاوی. دەی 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 بە خێرای دەی. چەرخەکە. چی؟ چەرخەکەمان؟ هەر بژیت ئەوە سێ ئێ ئەی باخەکەمان؟ باخەکەشمان. ئەوە چوار ئێ. بیرکاریش. بیرکاریش ئەوە پێنج ئافەرم ئێ. پۆلەکان. پۆلەکان ئێ. دەی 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 سەریکە ژمارەکان چی؟ ژمارەکان. ژمارەکان ئێ ئەوە حەو دوانە ماوە دوانە ماوە. سێکە ئەها ماسێکە بوکەڵەکانی ناو بۆکسەکە خۆ یەک دنیا شت هەیە ڕەنگەکان هەمووی نۆ چەپڵەیەکی بەهێز. دەست خۆش گیان. ئەی من چەپڵم بۆ لای واتە تۆ براوە بووی وەڵامی ڕاستت پێوتین دەست خۆش ئاڕێنە لای چەرخەکەمان پێمان بڵێ یاد یەک دوو سێ. یەک دوو سێ. دەست خۆش. یەک دوو سێ. باشە ئەگەر یەک و دوو سێ کۆکەیتەوە چەنەکە؟ چەنەکە؟ یەک و دوو سێ کۆکەیتەوە چەنەکە؟ دە بڵێ شەش. خەینا مەیڵە ئەڕۆینە لای گوێ شکاندن بەس لێرە وەڵامم بیتەوە باشە. ئەم بڕگەیەمان سێ جار ئەتوانی ژمارە هەڵبژێری خۆت و بەختی خۆت کە گوێزەکەمان ساغە بێت یا خود نا ژمارێکمان پێ بڵێات دوو. چەند؟ دوو. دوو یەک دوو سێ. وەڵا تیای نەبوو ژمارێک تر. ژمارە چەند؟ ژمارە پێنج. پێنج؟ یەک دوو سێ. یاد چەنم جارتە پەیوەندیمان پێوە ئەکەیت؟ یای نەبۆش. دووەم جارتە؟ دەی شەڵام جارش براوابی. یەک ئا ژمارەکەی نەوتە. ژمارەیەکی کەشمان پێ بڵێ. سێ. سێ؟ یەک دوو یاد ئەگەر براوە بۆی چیەکەی؟ پێکەنی دڵخۆشە بی ئەگریت هاوارەکەی چەپڵە لێی چێکەی گۆرانی ئەڵێی هیچ ناڵە ئا هیچ ناڵ کاتە یەک دوو سێ چەپڵەکانتان ئێمە چەپڵەمان ئامادە کردووە بۆ تۆ یاد پیرۆز بێ براوە بووی براوە بووی پیرۆزە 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 خوات لەگەڵ خوا حافیز ئاگاداری خۆت بە بەڵێ ئازیزانم کێ بۆ چی؟ ئاخر پەیوەندیە؟ گوێم لە شتێکی وا بوو نانە نانە کە کوا محەممەد کوا محەممەد محەممەد سڵاو. سڵاو محەمەد چۆنی؟ وەڵا باشم. یاخوا باش بی یاخوا هەموو کات باش بی تۆ بەچی زۆر باشە بی؟ زۆر سوپاس دەکەم. محەممەد دەنگی تەلەفیزیۆنەکەت کزکە. بەڵێ. باشە ئافەرم. ئادەی دەنگی مەهێڵە. دەنگەکەیم کز کرد. ئەی دەستخۆش. ئەلو؟ ئەلو. ئێ. دە ئا خەتای مۆبایلەکەیەتی محەممەد ئەتوانی دەنگەکەی بی بە ناوە واتە لای بەکە دەنگی لە دەرەوە بێ بۆ ئەوەی کە گوێم لە دەنگی خۆم نەبێ. محەممەد؟ بەڵێ. ئێه ئەڵا چابوو چەپڵێکی بەهێز بۆ محەمەد. سپاس محەمەد کە هاوکاریت کردین. ئینجا چۆنی؟ وەڵا باشم تۆ چۆنی؟ یاخوا باش بی وەڵا منیش زۆر زۆر باشم. محەمەد بیرمە کردی ئەزانی؟ وەڵا منیش زۆر بیری تۆم دەکرد. ئای قوربانە بم. پێمان بڵێ بە بینەران لە کیۆ لەگەڵمانای و چەند ساڵی؟ لە لە هەولێر لەگەڵتانم 13 ساڵم. لە هەولێرەوە لەگەڵمانە هاوڕێیان سیانزە ساڵیشە کەواتە چەپڵەیەکی تر دووبارە بۆ محەممەد. خوشکەکەم هەموو هەفتەیەک سەیر دەکا بەڵام تەلەفۆنەکەی لەسەر هەر ناگیرێ. ئۆ خوشکەکەت چەند ساڵە؟ خوشکەکەم دە ساڵە. دە ساڵە ئەی تەمەن درێژ بێ یاخوا. ئەی تاکو ئێستا ئەو پەیوەندی پێوە نەکردووین؟ با یەک جار تەلەفۆنی پێوە کردوون بەڵام دیاریشی بۆ دەرچووە. ئێ کەواتە نۆرەی تۆیە کە تۆش دیاریت بۆ دەرچێت و دیارەکانتان بۆ بنێری نازانم ئەگەر گەشتبێ دیاری خوشکەکەت بەدەستات دواتر بۆتانە نێرین بۆ هەولێر ئینجا پێم بڵێ خوشکەکەت ناوی چیە محەممەد؟ ئالە. ئارە؟ ئالە. ئالە ئالە چۆنی؟ بەیوان زۆر زۆر باش بی. ئای بە قوربانە بم یاخوا باش بی. ئالە و محەممەد ئێوە لە ماڵەوە یاری چیەکەن پێکەوە؟ حەزتان چاوشارکێ. تۆپانێ دەکەی. یاری چاوشارکێکەین ئیستا با منیش لەگەڵ ئێوەیە یاریەک بکەم قەیچێکە ئێوە خۆدای من لە ماڵەوە یاری چاوشارکێکەن با منیشی تیابم ئەمجارە بەس کێ چاوە شارێتەوە من چاو بشارمەوە یان ئێوە؟ بە دڵی خۆش. من چاو ناتوانم بشارمەوە چکە ناتان بینم بەس ئێوە بڵێن یەک تاکو دە بڵێن من خۆمە شارمەوە. یەک دوو سێ چار پێنج شەش حەفت هەشت نۆ دە. ئەگەر زانی لە کێ خۆم شاردەتەوە. باشە دیوارەکەی ماڵی زیتەڵە زۆر گەورەتر بوو ئەم زانین جێگەمە بێتەوە. جێگەم نەبۆتەوە. ئێ دەی لە کوێم؟ ئەرێ باش خۆم شاردۆتەوە؟ باش خۆم شاردۆتەوە هاوڕێیان؟ بەڵێ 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 ئەی جەڵە محەممەد بەڵێ ئەم بمدۆزەرەوە. با تۆ لە تەلەڤیزیۆنەکە لە پاشی. محەممەد ئەم بینی؟ دە پێم بڵێ جۆ ئەگەر ئەم بینی. بەڵێ ئەتبینم. کەواتە براوە بووی. شوێنەکەم باش نەبوو. بڵێن چی؟ گۆرانیەکە زانم. بۆستم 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 بۆستم. گۆرانیەکە زانم لەسەر یاری چاوشارکێ. ئەزانی گۆرانیەکە ئەڵێ چی؟ بڵێن چی؟ چی؟ یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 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 وارنە دەرێ هەمووتان جۆ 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 تا بوو گۆرانیەکەم خوا خۆش نەبوو؟ بەخوا خۆش بوو. لەمەولا ئەتوانن کە یاری جۆجۆتان کرد واتە چاوشارکێ ئەو گۆرانیە بڵێن یەک دوو سێ با بڕۆینە لای چرخەکەمان ئینجا ئیشەڵا براوە بن بۆ ئەوەی کە زۆر دڵخۆش بن ئەم، پێمان بڵێن یەک دوو سێ پێشەکی سەرەتا یەک دوو دوو سێ سێ یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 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 با دووبارە بڵێن یەک دوو دوو سێ سێ یەک دوو سێ یەک دوو سێ دوو سێ دەست خۆش بیرکاری کەواتە پێکەوە پێم بڵێن کە ئەگەر بێت و ئێمە بابزانین چ میوەیەک یەتە سەر شاشە ژمارەکانمان بۆ بێنە سەر شاشە هاوڕێیان زۆر سپاستانەکەین یەک دوو سێ دەستان خۆش. ئەگەر بێت و ئێمە دوو سێومان هەبێت هەردووکی بکاتە دوانزە واتە یەک سێو چەنەکە؟ شەش. هەر بژیت. ئێ ئنج شەش کۆی کەی تۆ لەگەڵ چەنا نۆکە؟ 15. چەند؟ چۆن چۆن چۆن؟ شەش کۆی کەی تۆ لەگەڵ چەنا نۆ ئەکا ئەمە ژمارە شەشە کۆی کەی تۆ لەگەڵ چەنا نۆ ئەکا؟ لەگەڵ سێ. ئافەرم. ئەی باشە ژمارە چەن سێی لێ دەرکەی حەوتەکە؟ دە. باشە ئەی ئەگەر بێت و شەش و سێ و دە کۆکەی تۆ چەنەکە؟ 19. ئەی باشە گەر 19 بێ ڕاستە بێ یان هەڵە با بزانین. ڕاست دەبێ. ڕاستە بێت. ڕاستە بێت زۆر ڕاستە. محەممەد براوە بووی. ئاگاداری خۆتان بن خۆشمەوێن خواحافیز. بەڵێ هاوڕێکی ترمان لەگەڵایە ئەجا بڵێن ناوی چییە؟ ئەنج بڵێن چەند ساڵە؟ ئەنج بڵێن لە کوێوە پەیوەندی پێوە کردوین؟ ئێستا لە خۆی پرسی ئەلو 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 ئیلیا بەڵێ چۆنی؟ باشم یاخوا باش بی ئیلیا تۆ دوا پەیوەندیمانی ئەزانی؟ بەڵێ. کەواتە خۆشحاڵین کە ئەمڕۆ لەگەڵمانای ئیشەڵا براوەشە بی حەزەکەی براوە بی؟ بەڵێ. ئەی گەر براوە نەبووی چی چیەکەیت؟ تەلەفون ئەکەمەوە. هەر بژیت هاوڕێکەم ئەی گەر براوە بووی؟ پێم خۆشە بێ. دە باشە ئەی دوایی پەیوەندیمان پێواکەیتەوە؟ بەڵێ. ئەی باشە پێم بڵێ تۆ ئەزانی بەرنامەی ژیری و دیاری چەند شەمان و چەند شەمانە؟ بەڵێ. ئادی پێمان بڵێ. یەکشەمان و پێنجشەمان و سێشەمان. ئەی دەست خۆش. ئەی سەعات چەنە؟ سەعات چوار. کەواتە چەپڵەیەکی زۆر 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 بەهێز. زۆر ڕاستە. باشە گۆرانیکی خۆشمان پێشکەشەکەی؟ بەڵێ. بەڵێ با گوێمان لێبێ یەک دوو سێ. ئەوە منم لێلام ناوە بە کڵاس و لاساوم زۆر خۆشە چیرۆکەکەم با وارن بۆتان باسکەم لەیلە لەیلا لیلی لویلی لەیلە لەیلەی لەیلە لەیلەی. من سەرقاڵی خوێندنەوە بووم دایکم دەرگای کردەوە تۆ بۆ لای نانە گیان ئەو کولیچەی بۆ بارە بەڵام ئاگا لە خۆی بێ سوال لەیلا نابێ لەیلە گەورە سلاماگە خۆی گەورە ئاگای لێت بێ لەیلە لەیلا لویلی لویلی لەیلا لویلی لویلی. دەنگت خۆش زۆر زۆر سپاس زۆر تایبەت بوو بەڕاستی لای لە لای لای بڕۆینە لای چەرخەکەمان بەڵێ. باشە بە چەند هەنگاو من بچمە لای چەرخەکەمان؟ سێ. شەڵاگەم یەک دوو سێ چەپڵێکی بەهێز بۆ من بۆ ئەویش کەزانی کاتە با دووبارە بڵێین یەک دوو سێ. سێ. ناڵێم چەپڵێکی بەهێز بۆ ئەوەی کە وتمانێک کڵاوێن. کڵاوێن کڵاوێن خۆ یاریەکی زۆر خۆشە ئنج کڵاوێن خۆشترە بێ ئەگەر بێت و لەگەڵ مناڵەکانی هاوڕێمە ئەم یاریە بکەین ئەجا ئەم یاریە زۆر فۆلکلۆرە واتە لە کۆنەوە ئەم یاریە هەیە ئەجا ئێمە هەش کڵاومان هێناوە یەکێک لە کڵاوەکان دیارەکەی تایە تۆ دوو جار ئەتوانی بڵێ گوڵ ئەوانەی تر ئەتوانی بڵێ فت. ئنج ژمارە یەکمان ئیسە پێ بڵێ و پێشمان بڵێ ئەڵێی گوڵ یان فت. ژمارە سێ فت. ژمارە سێ فت. یەک دوو دوو سێ. سێ. چی بوو؟ فت بوو. دەست خۆش. ژمارەێکی تر. ژمارە ئێ. ژمارە شەش فت. ژمارە شەش فت سێ سێ بۆیە ڕواتم هاوڕێم. یەک دوو سێ. سێ. لەیلە لەیلەی لەیلە لەیلە ڕاست بوو. ئێ ژمارێک تر. گوڵێ بکەم. گوڵێ بکە. ژمارە چوار. ژمارە چوار گوڵەکە. یەک دوو سێ گوڵەکەت زۆر باش کرد. هەر بژیت. خوافیز هاوڕێکەم ئاگاداری خۆت بە زۆرم خۆشەوێی. خواحافیز. خوات لەگەڵ. خواحافیز. ئینجا هاوڕێیانی کۆنترۆڵ ئەڵێن تۆش خواحافیزی کە لە بەرۆی کاتەکەت تەواو بووە بۆیە منیش لێرەوە پێتان ئەڵێم کە زۆر زۆرم خۆشەوێن سبەینێ نا دوو سبەی واتە ڕۆژی سێشەمە سەعات چوار ئەگەڕێمەوە بۆ لاتان لە بەرۆی کە بەرنامەی ژیری و دیاری هەموو یەک شەممە و سێشەممە و پێنجشەمێک سەعات چوار بۆ پێنج بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابێ زۆر زۆر سپاس بۆ ئایکیو بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێکانم هەموو هاوڕێکانم پیرۆزیان بێ کە ئەمڕۆ براوە بوون ئەم من ئەبێ ئیتر بڕۆم ماڵا.